ڕێککەوتنێکی دیکەی بەرپرسانی هەرێم بۆ فرۆشتنی کارەبا بە عێراق ئاشکرا بوو. ئەمجارە لەسەر حیسابی خەڵکی هەرێم کارەبا دەدرێت بە پارێزگای دیالە. بەگوێرەی ڕێککەوتنێکی نوێی وەزارەتی کارەبای حکومەتی هەرێم و وەزارەتی کارەبای عێراق، ڕۆژانە بڕی 200 مێگاوات کارەبای نیشتیمانی لە وێستگەی بەرهەمهێنانی کارەبای بازیانەوە دەفرۆشرێت بە پارێزگای دیالە. بەگوێرەی ڕێککەوتنەکە، دابینکردنی کارەباکە بە هێڵەکانی کارەبای نیشتیمانی هەرێمدا تێدەپەڕێت و دەفرۆشرێت بە چەند ناوچەیەکی پارێزگایەکی دیالە. مایک زانیوێتی کە بەگوێرەی ڕێککەوتنەکە دەبێت هەرێم ڕۆژانە 200 مێگاوات بدات بە پارێزگای دیالە. ئەوەش لە کاتێکدایە کە کارەبای نیشتیمانی لە هەرێم ڕوو لە کەمبوونەوەی و ڕۆژانە نزیکەی 10 کاتژمێر کارەبای نیشتیمانی دەدرێت بە هاوڵاتیان. هەروەها تێپەڕینی کارەباکە بە هێڵی 132 کێڤی گەرمیاندا تێپەڕ دەبێت بۆ دیالە، کێشەی بۆ هاوڵاتیانی گەرمیان دروست کردووە کە ئەویش کەمبوونەوەی ڤۆڵتیە و ئەوەش وای کردووە کە زۆرێک لە ئامێرە کارەباکانیان بە کارەبای نیشتیمانی کار نەکات، وەک فێنکەرەوەکانی وەک سندیت و مبەریدە و هەروەها بەفرگرەکان. ئەوە لە کاتێکدایە کە ئێستا ناوچەکانی گەرمیان گەرمترین ناوچەی هەرێمی کوردستان و پلەی گەرما چن پلەی تێپەڕاندووە.